بینەرانی عزیز، ئەو کاتتان باش. بەخێر بێنەوە لەگەڵ گفتوگۆیەکی تر و میوانداری لەگەڵ کەسایەتیەکی ناسراوی ڕۆژهەڵاتی کوردستان. لە گفتوگۆی ئەمجارەدا میوانداری لە مامۆستا مەلا ڕەسوول پێشتەماس دەکەم. مامۆستا مەلا ڕەسوول کەسایەتیەکی ناسراوی ڕۆژهەڵاتی کوردستان و پێشتر ئەندامی ڕێبەری حیزبی دیموکراتی کوردستانیش بووە و تێکەڵ لە ناو ڕووداوە سیاسییەکاندا بووە، هەتا ئەمڕۆش کە وەکو کەسایەتیەکی ناسراو ڕاو بۆ چوونی خۆی هەیە سەبارەت بە بابەتەکان. مامۆستا ڕەسوول، زۆر بەخێر بێن بۆ ئەم گفتوگۆیە. زۆر سپاس دەکەم، هیوادارم گفتوگۆیەکەمان کەلکێک وسولێکی بۆ کۆمەڵانی خەڵکەکەمان هەبێت. سپاستان دەکەم بابا. گفتوگۆکەمان لەوە دەست پێ بکەین. ساڵی 1978 زاینی دوای ئەوەی کە شۆڕش لە ئێران کرا، کە بە شۆڕشی 1357 هەتاوی ناسرا، ڕۆڵی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و کۆمەڵەی شۆڕگێری زەحمەتکێشانی کوردستان زۆر بەرچاو بوو و لە ناو ڕۆژهەڵاتی کوردستاندا و حیزبە دەوری باشیان هەبوو. ئەگەر بمان هەیە باسەکەمان لەوە دەست پێ بکەین، ڕۆڵی حیزبەکان لەو سەردەمەدا چۆن بوو؟ بە بۆچوونی من ڕۆڵی حیزبەکان هەر کەسەی بە سەهم و بەشی خۆی ممکنە هێندە کاری باشیان ببێ، هەڵەوشتی باشیان زۆر بووە. ئێمە بەسەر وەزعیەتێکدا کەوتووین کەوتبووین کە دەبوایە پێشتر کە ئێمە زۆر وەک حیزبی دیموکرات هەوڵماندا لەگەڵ حیزبی تودایە ئەوانەی دیکەر کە هەبوون دژی ڕێژیمی شا بەرێک پێبێن، بەڵام بەداخەوە سەرکەوتوو نەبووین. ئێمە لەو حیزبانەی کە ئەتۆنێ و بیستوون کە بەشی زۆریان تازەگی بوون و چەند ساڵێک بوو هاتبوونە مەیدانەوە، بەڵام ئەوەی زۆر گرنگ و خاوەن ئەزموون بوو حیزبی تودە بوو و حیزبی دیموکرات بوو. هەردووچان ئەزموونی باشیان هەبوو، بەڵام بەداخەوە لە عینی جەریانات و لە عینی هاتنەوە نێو خەڵکی خۆمان حیزبی تودە هەموو ئەزموونەکەی بوو بە تەسلیم تەلەبی، بوو بە ئەوەی کە هەست و نیستی خۆی لە اختیاری جمهوری ئیسلامی نا و زۆر زربەشی هەتا لە سریکەکان لە حیزبی دیموکرات لە هەموو لایکی وەشان. حیزبی دیموکرات تەجربەی هەبوو ئەو چەند ساڵەی کەمە لەنێو شۆڕشی باشووری کوردستاندا بووین و برادەرانیشمان وەک دکتۆر قاسملوو و کەریم ئیحسانی زۆر لە برادەران کە لە دنیای ئازاد و بڵێن لە ئەوروپا و ئەو ناوەی بوون، ئەوانیش ئەزموونێکیان هەبوو. بەڵام بەداخەوە ئێمە بەسەر شتەهای چوادا کەوتین کە مەسەلەن چەند بعدی بوو لەلایەکی هەندێک لەو سازمانانەی وەک سریک و کۆمەڵا یا ڕاهی کارگەر یا ئیتحادیە کۆمونیستان یا شەفەقی سوور ئەوانە کە نێوان بێنین، ئەوانە هەموویان زۆرتر کە کوردستانیان کردە مەیدانی شەرانخێوی خۆیان و مەیدانی مبارەزاتی خۆیان، وانە بە بۆچوونی من کە بۆ خۆشم تێدا بووم لە مشتەکان لە جیاتی وەی کە ئاورەک لە کوردستان بدەنەوە دە فکری کوردستان دابن، زیاتر هەوڵی ئەوان دەدا خۆیان مەسراکەن هەر شتێک بێتە سوودیوانی تێدا بێ هەر یەکەی بە نسبەت خۆمان. مەسەڵ بۆ نمونە حیزبی تودە هەموو بەرهەمەکەی ئەوە بوو کە چریکی کردە دوو بەش، بەشێکیان کە لەگەڵ خۆیان کەوتن بوون بە تەسلیم تەرەب ئەکسەرێتەکەیان، ئەوی دیکانەمانەوە. حیزبی دیموکراتی لە ئاخر ڕۆژەکاندا لە کۆنگرەی چواردا کە چەند ساڵ بوو خەریک بوون کە هەمیشە بەداخەوە خەریک شوێ بوون کە زەربە لە حیزبی دیموکرات بن لەگەڵ ئەوەی پێش زەمانی مستەدیخێوانە مە هاوکار بوون بیەکەوە، ئەوانش ئاخر ئەوەی کە ناوی پەیڕەوانی کۆنگرەی چوار یا گروهی حەوت نەفەری مامەغەنی وان جیابوونەوە، ئەوانیشان بەلای خۆیاندا و بە شێوەی تەسلیم تەلەبانە ڕاکێشا. لەلایەکی دیکەشەوە لە بڵین شارە گەورەکانی ئێرانیە یا لە منتەقەی بڵین ژێردەسەڵاتی حکوومەت، هەر لە ئەوە ڕۆژەوە ئەو خۆپیشاندان و تەزاوراتانەی کە دەکران کوردستانیان هەر بەچاو نەدەکەوت، هەر باسیان نەدەکرد. ئەوان هێنان ئیستیفادان لە مەسایلی دینی کرد لە سلەی فلان ئیمام و لە مناسبەتی فلان ئیمامدا هەڵدەستان تەزاوراتیان دەکرد، بەڵام ئێمە مەبنایەکی سیاسی هەبوو. ئەمە پێشتر جوڵانەوەمان بووە، پێشتر شۆڕشمان بووە، پێشتر هەتا شەڕی چەکداریمان کە بەسەردا سەپاوە بوومانە. ئێمە لە فەوتکردنی کاک عەزیز یوسفی کە زیاتر لە 20 ساڵی زیندانی کێشا لەوەیدا خەڵکەکە خۆسیانەوە و بوو بە تەزاهورات و مامۆسا شەعزەدین بەڕاستی لە زیاتی تەبخینەکەی کە ئەمە ئەو جەملە ئەمەم دوور خرابمەوە نەفی بووم لە ڕۆمادی بووم کە چەند کەسێکمان ناربوونەوە بە نەهێنی و لەمیشار لە گۆرەدا بوو قسەکانی مامۆسا شەعزەدینیمان کە بۆ هات بۆمە زۆر جێگای خۆشحاڵی بوو
هەر بەو شێوەی دەڵا عەزیز ئەتۆ پێویستت بە تەلخین نییە کەسێکی کە زیاتر لە 20 ساڵ لەسەر حەقی ڕەوای میلەتەکەی زیندان و ئازا بوو ئەوانە بچێژێ پێویست بە تەلخین ناکە ئەوە بۆ مەلایەکی وەک مامەسا شەعزەدینی بەو هەموو زانایەوە دەو کات و ساتیدا و قسە بکە زۆر مهم بوو ئێمە هەر بە دواویدا 30 نەفەرمان لێگیرە مستەمر کە شەرمان بەسەردا دەسەپا ئەو هەموو شەهیدەماندا ئێمە حسابشودە دەڕۆیشتینە پێشەیە هەتا ئەمە چەندە حیزبی دێموکرات هەوڵی وتوێژی دەدا چونکە ئەمە دەمازانی کاکە ئەمە دەمازانی بە هیچ جوورێکی ئێمە ناتوانین ئیدامەی شەڕ بدەین بە تایبەتی شەڕی جەبهەیی ممکن بوو جارجارە بۆ دیفاع لە خۆمان شەڕی پارتیزانی وانەمان پێ بکرێت بەڵام شەڕی جەبهەیی بە ئێمە نەدەکرا بەڵام بەداخەوە چریکەکان و کۆمەڵا لەو کات و ساتیدا کە ئێمە خەریکی وی بوون وتوێژ بە هەر شێوەیەکی بە حەدی ئەقەلی داواکانیشمان بۆ جێبەجێ بکەن بەڵام شەڕنەکردنمان یا لەگەڵ ئەو حکوومەتەی کە دەزان بە هیچ شێوەیەکی دەدانیان بە ئێمەدا نەدێنانیش حەقمان نەدەناسی بەڵام ئێمە هەوڵمان دەدا بەڵام ئەوان لەو کات و ساتیدا دانهێنا لە منتەقەی ئەرمانی بڵاغ و سەرای ڕەحیمخان ووانە هەردووکیان بە تێکەڵی هاتبوون دوسێ سەیارەی گەورە گەوران ماشینان پێبوون نخل و شیرنیاتیان هێنا بوو ئەو ئاغانەی کە ڕۆیشتبوون زەمانی خۆی لەگەڵ شایکەوت بوون ملکی وان تەقسیمی ئارزی بکەن حزبی دەموکرات لەوێ کاکسەرین بابەزادە کە لە بۆکانێ مەسوول بوو هاواری بۆ کمیتەی مەرکەزی هێنا بوو کە مشلەیەکی ئاوا ساز بووە ئاژاوەی لێ پەیدا دەبێ ئەگەر دکتۆر قاسملوو بتوانێ هەر بۆ خۆشی پێشنیاری کرد بوو کە تەنیا کەسێکی بتوانێ ئەو کارەی جێبەجێ بکا وەلە دەستی بێ مەلا ڕەسوولی پێشنمازە ئەوڵەن بە حکمی ڕابردوی زۆریەوە پاشان بە حکمی وەی کە ئەو مەسوولی نیزامی هەموو حزبی دەموکراتە ئەوە بوو ئەمن بەخۆم و بە قوتێکی زۆرەوە چووم قسەم بۆ خەڵکەکەی کرد ئەوانەی کە پیر و خاوەن تەجرەبە بوون 1000 زۆر پێیان خۆش بوو زوو قبوڵیان کرد ئەوانی دیکانە نایان دەکرد بەڵام کە دیتیانە من هێزێکی زۆرم لەگەڵا پێشمەرگەیەکی زۆرمان لەگەڵا دیارم خەت نەمدەویست بەڕاستی شەڕی مسلاحانە لەگەڵ هیچ هێزێکی سیاسی بکەم مەگەر ئەو کەسەی کە چەکی دەستدا بێتێ بە نێوی جاج یا خۆفرۆش بەرامبەر بە ئێمە و حەقی ڕەوای ئێمە دەبەرامبەرماندا ڕاوەستێ ئەوە بوو ئەوان پاشەکچەیان کرد ئەمە لەوێ ماینەوە باشە ئەتۆ هاتوو چاکە لە کاتێکدا تەقسیمی ئارزی دەکەی لەو دەشتەی لەو وڵاتەی نا قوتێکت هەیە نە پێت ئیدارە دەکرێت نە پێت ڕادەوەتێ دامن لەوێ کە قسەم بۆ خەڵکی شرعینی ئەو قسانە ئێستا دەیکەم کوتم ئێمە وەک حیزبی دێموکرات لە هەموو ئەو هێزانەی کە لەو گۆڕەپانەیدان زیاترمان باوەڕ بەوەی هەیە کە جوتیار ئەو عەرزەی کە لەسەرێتی دەیکێڵێ حەق خۆیەتی ئیویە بەش خۆی بدێنێ بەڵام دەبێ وەختی بێ دەبێ بتوانین کە ئەو عەرزەی بۆ بەش دەکەین دەیدێنێ دیفاعیشی لێ بکەین هەر ئەو قسانەی ئەمن کردم چەند مانگێکی پێنەچوو کە ئێمە شەڕی سێمانگەمان بەسەردا سەپاوە دوای شەڕی سێمانگەکەمان هاتینەوە شارەکان دیسان مشکلە لەو منتەقەی دروست ببوو بۆ چەند کەسانێکی دیکانە برادەران ناردیان هەر عینی ئەو سەرا و ڕەحیمخانی کە من قسەم لێ کرد ئەلەوێ ئەمە سێ کەس بووین کاگ ئەبووبەکری هیدایەتی بوو برادەرێکی دیکە بوو وارزام کاگ ڕەحیم ئەمیری بوو لەوێ نۆڕی من نەبوو قسە بکەم ئەمە دەگەڕای بەناو تشکیلاتەکاندا بەڵام خەڵکەکە کە منیان ناسیەوە دوای دوو هەندێک قسەکردنی و برادەرانە کوتیان ئەمە پێمان خۆشە مەلا ڕەسوو قسە بکە دەی کوتیان ئەخکاکەوە تەقسیمی کاریان کردوە کوتینە ئەمە تەجرەبەمان لێ دیتووە هەمومان بە عملەن ئەو پیاوەکە هاتووە ئاوێکی بە ئاورێکی داکردووە کە لەوانە بوو لەنێو ئێمەدا کوشت و کوسار پێیدا بێ بەڵام قسەکەی وەلی هاتووە چونکە پێی کوتیم کێمە وەختێک عەرز دەدەین بێەوە کە پێمان ڕابگیرێت پیوانیتان لێ بکەین یقۆتان بێ جامە قسەدەمەوەی ئەو تونڕەویانە زربەی زۆر لێدان فەرموو مامۆستا دەوری کۆمەڵە لەو سەردەمەدا چۆن بوو ئەوەی ئێوە باسان کرد دەور و نەقشە حیزبی دیموکراتی کوردستان بوو لەو سەردەمەدا دەوری کۆمەڵە چۆن بوو دەوری کۆمەڵە بە بۆچوونی من چەندی کێشی هات ئەوان تونڕەوی خۆیان کرد چەندی کێشی هات بەرامبەر بەوەی کە حزبی دێموکرات بە بوژوا بزانن حزبی دێموکرات بە پشتیوانی لە عەشیرەت و چێ و چێوانە بزانن ئەوانە چون ئەوان دانەویست خۆیان مەسرحکەن بەڕاستی دانەویست جەپیان هەبێ دانەویست ئیحساساتی خەڵک بەلای خۆیاندا ڕابکێشن تەنیا یەک سفەتی کۆمەڵە بە عەقیدەی من شتیان زۆر بۆ دەدوادا زۆر پوختە بوون بەڵام ئەو دەمەی ناپوختە بوون یەک سفەتی باشی کە هەیان بوو ئەوە بوو کە تودا یا حزبی تودا هەموویانی مەسەلەن
بلای حکومت دا راچە شا بۆ تەسلیم تەلەبی هەتا بەشێک لە ئێمەشی دابڕی بەشی زۆر هێزی ئەو هێزی لاوانی کە ئێمە ئەو کاتی هەمان بوو بەڕاستی زەخیرە بوو، بەڕاستی جگای ئومێد بوو. حزب دموکرات بەوەی نییە بازێک بۆسەر خۆیان نەدەهێنا، بەڵام زەربەیەکی قورس بوو بۆ حزب دموکرات لەو کاتیدا کە ئەوانە لەگەڵ حکومەت کەوتن. بەڵام کۆمرا قازانجەکەی ئەوە بوو، چون زۆریان حزبی توزە ناخۆش دەویست و بە هیچ جورێکی دانیان بۆ حکومەت هێنا نەدەهێنا. ئەوە بۆ ئەوان لەو کاتیدا هیچ نا حزبی توزە نا حکومەت هیچ کەس نەیتوانی دووبەرەکی یا جیابوونەوە لە نێواندا سەر. مامۆستان نەدەکرێت لەو سەردەمەدا حزبی دموکرات و کۆمەڵ هاودەنگ بەیان بۆ پرسەنەتەوایەتیەکان لەگەڵ کۆماری ئیسلامی کۆتبانە گفتوگۆوە، چونکە ئێمە دەبینین لەو سەردەمەدا ڕۆڵی کەسایەتی ئاینەکانیش زۆر ئەو ململانەی پێوە دیار بوو. مامۆستا شێخ عەزەددین وە کەسایەتێکی نەتەوەی دەرکەوتبوو لە مابات لەو لاوە کاگ ئەحمەدی موفتیزادە لە سنە، ئەم ناکۆکییان لە نێوان کەسایەتیەکان و حیزبە سیاسیەکان بڕای ئێوە زربەی لە بزوتنەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان نەدا؟ بە بۆچوونی من ئەو مۆزوعی کە تۆ باسی دەکەی هەر لە پێکهێنانی بەرەڕا کە چەند ساڵ پێشتر ئەمە خەریکی بووین و هەر لەوێ دیسان نوێبوونەوەی ئەو مۆزوعی لەگەڵ هەر هێزێکی سیاسی لەسەروی هەمومانەوە دکتۆر قاسملوو کە من وەختی خۆی مکینە جێرە پێشەشم زۆر دەگەڵی بووە، ئەوە برادران هەموویان دەزانن، دکتۆر قاسملوو لەو بارەوەی یەکجار ئینسانێکی شارەزا بوو، یەکجار ئینسانێکی زیرەک بوو، یەکجار ئینسانێکی بە بردوبار و بە تەحەمول بوو. هەتا بە حەدێک لەگەڵ برادرانی کۆمەڵا ئەو پیاوە یانی شۆپێشێ لە جێگایەکی نازام سوێناز بوو دێک بوو لەوێ کە عەبدوڵای موحتەدی وە پێش خۆی خست کە هاتەوە. ئەمن هەمیشە لایم لە زۆر شتدا لە پێش هەموو کەسدا ئەمن ڕەخم زۆر ئاراستەی دکتۆر قاسملوو یەکرد لەگەڵەوە زۆری ڕەفیق بووین، زۆریشمان یەکسەر خۆش دەوین، بەڵام نەمدەتوانی شتێکی کە بۆ خۆم بەباشی نەزام بێدەنگی لێ بکەم. ئەمن پێم گوتم دکتۆر تۆ بازە دیارێکی هێندێک شت دەکەی یعنی دەستەوێت حیزبەکە شت بکەیەوە. کوتی مەسەن ئەوە کچی کوتم باشە کاک عەبدوڵای موحتەدی لە باری بنەماڵەیەوە، لە باری عومرەوە، لە باری خوێندەواریشەوە و لە باری حیزبەکەشەوە. حیزبەکەی بیست بەرابەری حیزبەکەت گەورەیە بۆ پێش خۆتی دەخەی کوتی داکا کە منەوە بۆ چونم وایە ئەوە کردەوەم وایە حەتا بۆ مامۆستا شێخ عەزەددین کە مستەمیر هات شوێ لێ کرد ئەو لێمی کە بێ تازە خۆمانی ئەلان کرد بوو زۆر بە خوێن نەبووین و مامانەوانە باوەڕ کە دە جار پازدە جار دکتۆر قاسملوو هەر بۆ ئەو مۆزوعانە بۆی بتوانێ بەڕێک تێک بێنێ یا ئەوانە لانی کەمکاری چوابێ ئەمە لە ناو خۆماندا حیزبەکانی کە لە کوردستانین ئیختلافمان نەبێت، دوژمنی ئیستیفادەمان لێ نەکاوە گێسای باشووری کوردستانوانە دەستچوو. جارێکیان دامانە چەند برادەرێک بوون کوتان دکتۆرە تۆ ئەوە چەند جار دەچی بۆ ماڵی مامۆزای دەستزانینە تۆ بۆیە دەچی کە بتوانی دەستکەوت یەک تەبێ کارێکی باش تێک بێنی یەک گرتو یەک تێک بێنی وانە، بەڵام لانی کەم حیساباتێکە ئەو حیزبە حیزبی خازم محەممەدیە حزبی دموکراتە ئەو دەمی کە حزبی دموکرات و کۆمەڵێژەکە کافە بووە ئەوانەی کە ئێستا هەن غەیری حزبی تودا هیچ حزبێک لەو کوردستانیدا نێوی نەبووە. ئەو جار مامۆستا شێخ عەزەددین بۆ خۆی ئەندامی کۆمەڵێژەکە بووە. باشە ئێستا ئەو پیاوە چاوی بە دەفتەری حزب بە مەخڕی حزب نەکەوتووە. کوتی داکا کە ئەمن ئەگەر ئەوە پێتان ناخۆشە وەک سکرتێر ئەمن وەک خۆم وەک ڕەحمانی قاسملوو دەچم، ئەم پێم وایە دەبێ ئەمە هەوڵی قۆمان دێوانە نەخ ڕەحمانی قاسملووی ڕەحمانی قاسملوو نیە ڕەحمانی قاسملوو شێری حیزبی دموکرات دا مەقسەدم ئەوەیە ئێمە وەک حیزبی دموکرات چ بۆ ئەوەی کە حکوومەت حەدی ئەقەلی داواکانمان جێبەجێ بکا ئەو وەزعێتمان بۆ نێت پێشێکە وەک عەرزیشم کردی بە هیچ جور لە توانای جمهوری ئیسلامیدا نەبووە دان بە مافی هیچ نەتەوەیەک بەتایبەتی ملەتی کوردا بێنێ. بەڵام دکتۆر قاسملوو یا حیزبی دموکرات بۆ چوونەکانی لەو تەجربە و ئەزموونانەی کە لە دەرەوەی وڵات و لە باشووری کوردستان بیستی ساڵ هەموو هەمان بووانە ئەمە یەکجار زۆرمان نەرم کێشی کرد، یەکجار زۆرمان هەوڵدا، بەڵام بداخەوە هیچ جوابێکمان وەرنەگرتەوە. مامۆستا بۆچی نەکرا کەڵک لەو دەرفەتە وەربژیرێ بۆەوەی کورد بە مافەکانی خۆی بگا؟ عەنی دەتوانین بڵێین شۆڕشی گەلانی ئێران ساڵی 57 دەرفەتێکی زۆر مێژوویی بوو بۆی کورد یەکگرتو بێتە مەیدان داوای مافە نەتەوایەتەکانی خۆی بکا، بەڵام ئەوەی کە دیتمان ئەوە بوو کە حیزبەکان دەرکران لە ڕۆژهەڵاتی کوردستان و ڕۆژهەڵاتی کوردستاندا گیر کرا، کوشت و کوشتارێکی زۆر ڕوویدا، خەڵک لە زۆربەی شارەکان قەتڵ عام کران. بۆچی کورد نەیتوانی ئەو دەرفەتە بقۆزێتەوە؟ سیامرەوەی کارزت دەکەم مەسەلەن ئەمە شەڕی سێمانگەمان بەستەی ناسەپا
شەڕی سێمانگا ئەوانەی کە شەو و ڕۆژ دانەویست پێشیان بە ئارتەش و شیوا دەگرت وەشانە حەزیان لە شەڕ هەڵایساندن بوو باوەڕ کە لە زۆر کاری خۆشمان نەکرد ئەوان هەموو سنووریان پەراند و لە قەڵاد و لە کۆ لە تۆقۆیان گرتەوە هەمووی ئەوا بوون بەسەر ئێمەدا مایەوە ئەوە واقعیتێکە کە ئەوان ئەو دەمی ئەوان دەویست بەڵام ئێمە کە هەموو هەوڵ و فکرمانەوە بوو کە کارێکی وا نەکەین شەڕمان بەسەردا سەپێت و بە هەر جۆرێکی بێ ئێمە ڕێگە هەلێکی ئاشتیانە بدۆزینەوە بلای شەڕی سێمانگا ئێمە کە دەگەڵ حکوومەت قەرارمان ئەوە بوو لە هەموو پادەگانەکانی کە لە کوردستاندان بەتایم بچی مەهاباد ئارتەش کە حەمل و نەقڵ دەکا یا یەکتر دەگۆڕن دێنوانە لەژێر چاوەدێری پێشمەرگەی حزبی دموکرات دابێ ئەو دەمێ ئەوە هەیئەتی نمایەندێگری هەیە و دکتۆر قاسم لوت چەندەی هەوڵدا بۆ پێکهێنانی ئەو هەیئەتی نمایەندێگری هەتا ئەوەندەی جێبەجێ کردووەشانە ئەوە بوو کە هەموو جارە تەلەفۆن لەگەڵ من دەکرا ئەمن دەبوو ئەو گرووی هێزانەی کە هەمان بوو بیان نێرم لە تاقەدار ڕا و لە مەحموود خان و لەو ڕێگای بینی ڕزای و مەهاباددا ئەمە پێش وازیان لێبکەین و بیانێنی ئەوان هەستان بە چریک و بە کۆمەڵە و مامە ساشەعزدینیش کە بەڕاستی بەداخەوە لەگەڵ بوو ئەوان هەستان منداڵە مەدرەسەیەکانیان فێر کرد لەسەر تەپەی تابانی کە من بۆ خۆم چوم ماڵی کاک فتاحی کاویانی ڕەحمەتی لەو نیزیکانە بوو دکتۆر قاسم لوو لەو ماڵەی بوو کە حامیدی گەوەری کە ئێستا لە ئەوروپایە ئەویش هات بوو لەلایەن شوراوە ئەو شانە ئەمە لەوێ ئەو هەموو هاوارت دادمان لەبەر خەلکی کرد بابە کارت چوا مەکەن فلانی وا مەکەن فایدە نەبوو ئەوە هەموو ئەوانی شێنابوویانن لە پشتەوە ڕا تحریکان دەکردن دەنێوێندا بوون دام کو پێشیان پێ بگرن ئەو هەموو ماشن و شانەی ئەڕسەشی دکتۆر قاسم بوو کەزانی بووی ئەمن لەوانەیە بەرخوردی توندم هەبێ چونکە من دەمزانین چ دەکەم بەڕاستیش ئەو دوایش بە دکتۆرم سەلمان بکرم ئەگەر تۆ لە منت گەڕابایە بەڵام وا دە من قەناعەت پێێنا ئەمن دەمزانین چ دەکەم چوار دەورەم گربوون بە پێشمەرگەکانم کرد تەقەی هەوای بکەن نەچن بۆ هیچ جورێکی ئەوانە بکەن بۆ خۆشم خەڵکەم دەناسی و منداڵە ساڵاغی بۆ خۆم بووم و ئەوانە دەمناسی دەمزای بڵاوەی دەکەن و ئەو ئاوروچوونە و یا ئەو شەڕ هەڵایسێنە بۆ مە لە کۆڵمان دەبووە دکتۆر قاسم لوو کە لە دوام نینار کوتی کاک مەلا ڕەسوو خەریکی کوتی مەلا دکتۆرە من قوتێکی زۆر مێناوە ئەمە ئابڕوومان دەسێمە و توێژمانە کاکە چۆن دەبێشتیوە ئەلانەوانە هاتوون ئەو ئەرسەشەی لە پێش چاوی ئێمە چەکەن وەشانە کوتی کاک مەلا ڕەسوو چکار لێ دەکەم کەس ناڵە دکتۆر قاسم لوو چدی ئەگە سبەینە دوو منداڵی مەهابادی بکوژێ وەک چۆن ئەو پێشوازە گەرمەی خەڵکی مەهاباد تەنیا لە تۆ و کاخەسەن ڕستگار و لە مامۆساهەیە منی کراوە مە کەس بەخێراتیشان نەکردینەوە فڵانوانە ئاواش بەسەر تۆدا دەشکێتەوە لەڵێ مەلا ڕەسوول کردمەز منداڵی مەهابادی کوشت ئەوانە کماخدەبێسا لەگەڵ مامۆسا قسە دەکەم لەکن خۆم بارزان کە حەمیدی گەورەشم بربوو لەکن خۆم تەلەفۆنی لەگەڵ مامۆسای کرد دکتۆر قاسم لوو بە هەموو ئەو نەرمیشی و ئارامی کە هەیبوو لە جیانی لابڕاستی ئەوەندە توند لەگەڵ مامۆسای قسەی کرد ئەمن بۆ خۆ پێم ئازایی بوو کوتی مامۆسا ئەو منداڵە ورچۆ خەڵکەت بۆ ناردووە ئەو ئەتۆ بۆ خۆت ڕەییسی هەیئەتی نمایەندێگری بوو ئەوە دەیکوت دیار بودی کۆ ئەمن نەمکردو ئەوە نازانم کۆمەڵێ و کێ و کێوانە کوتی ئەو مەلا ڕەسوولی پێزمان لە کرم ڕاوەساوە بە پارانەوە ڕامگرتووە ئێستا کە ئەو بچێت و شەڕ ساز بکرێت هەر کەسێکی بکوژە خوێنەکەی دەسۆ کوێە یعنی ئاوە بتونی قەت قەت بتخاسمانەوە مەقسەدم وایە ئەو ئەرتەشە لە پێش چاوی ئێمە کە هەر لە سەقسەکەی دکتۆر ئێمیش دەنگم نەکرد ئاوە گێڕاییانەوە کابرا ئەفسەر سەرباز زەلام زەلام ڕادەوەستا منداڵ دەچوو دەماچەکە و یا ئەسلحەکان لە خەدی دەکردەوە یەک بەخۆی هاوار دەکرد ئاغا من چیکار کونم و واش دوو ماشێنیشان لە گەڕانەوەیدا هەڵدێڕاندە و چۆمی حەیدەراوە حەیدەرابادی کەوتن مەقسەدم وایە ئەمە زۆر نمونەی وامان هەیە بە دواوەیدا کە ئەو هەرایان ساز کرد ئێمە کۆبوونەوەیەکمان دەگەڵیان دەست پێکرد لەلایەن هێزەکانەوە بێزگە لە هەیئەتی نمایەندێگری لەو کۆبوونەوەیدا ئەمن وەک نوێنەر حزبی دێموکرات چونکە پێشمەرگە و شەڕکردن و شەڕ نەکردنوانە بەدەست من بوو دکتۆر بۆ زۆر مامورێتەکان ئەمنی دیاری دەکرد کێوە کۆبوونەوەیەکی ئاوایە کاک مەلا ڕەسوو تۆ بزانە لە کوێوە فلانەوە تۆ دەگەڕاندانیشە ئەمن کە چوم دوو نەفەرم لێ ناسینا یەکان کاک کەریمی دانیشار بوو کە نوێنەری مامۆستای بوو ئەوانی دیکە نوێنەری چرکان و کۆمەڵەی بوون پێنج شەش نەفەر بووین هەرچی بە نەرمی و بە هەر زمانێکی کە بۆ خۆم دەیزانم ئەمە قسەم لەگەڵ وانە کرد کە بابە ئەمە بۆ خۆی خومەینی ئێترافی کردووە کە من لەسەر
کوردەکان بە هەڵیان بردووم و فلانوانە ئەمە کە شەرمان کردووە ئێمە کردومانە ئەنگۆنەتان کردووە هەر هەتا شەڕیان بەسەر دانەسەپاندی خۆ شەڕیان هەر بەسەر دانەسەپاندین من قەت قەت دیفاع لەوەی ناکەم بڵێم ئەوە حکومەتە ئەو جەمهوری ئیسلامیە بەو بۆچوون و عەقڵیەتەوە شعور و هەستی وەی هەیە حەقی هیچ نەتەوەیەکی بناسێ بەڵام ئەوان وەک واقعیەت لە هەموو حیزبەکانی بە چەپ و ڕاستەوە کە لەو کاتیدا هاتنە گۆڕەپانەکەوە لە هەموویان بۆ مەسلحەتی خۆیان زیرەکتر بوون حتا لەسەر ئەو وەزعێتەی کە هەیانە شەرق و غەربیشان فریودا هەم ئەمریکایان فریودا کە شیشەیەکی گەورەی بۆ خومینی هەڵدرو بوو کە گوایە دژی دنیای مثلا سەپی پێدەکا و وڵات سۆسیالیستەکانی پێدەکا هەم رووسیا لە زۆر بارەوە لەو بارەیەوە بە هەڵەتشی بوو کە حیزبی توداعەوە تەسلیم تەلەب بوو تەنیا ئەوان بوون بۆ مەسلحەتی خۆیان زۆر زیرەکانە پشی پشیان لێکردن دەستیان بەسەر گۆلاکی داهێنان هەتا ئەو گروهی حەوت نەفەریان لە ئێمە جیاکردەوە تریکەفسەرێتیان جیاکردەوە بەدوایەدا کە کاریان پێنەما هەزارانی وەکو منوت تۆدیتمان چیشیان بەسەروان هێنا ئیوان زیرەکی بوو بۆ کاری خۆیان دروستە نیهادی پاک و سەداقەتی تیانە بەڵام زیرەکی بوو مامۆستا ڕەخنەیەکە لە حیزبی دیموکراتی کوردستان دەگیری ئەوەیەکە لەو سەردەمەدا باوەڕی بە سیستەمی تاک حیزبی هەبووەوە حیزبی دیکەی قبوڵ نەبووەوە دەیهەویست خۆی بە نوێنەری زوتنەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بە دەسەڵاتی ناوەندی بناسێنێەوە لە هەمان کاتدا دەڵێن ململانەیەک لە نێوان کۆمەڵە و حیزبی دیموکراتدا هەبوو ئەوانەی کە لە ئەنگری کۆمەڵەن زۆربەی خەتاکە دەخەنە ئەستۆی حیزبی دیموکرات ڕای ئێوە لەو بارەیەوە چی باخدەی من ئەوە وانە حیزبی دیموکرات وەک دە پێشدا عەرزم کردی حیزبی دیموکرات سندی کێشی هات بۆ ئەوەی کە یەکگرتوویەک پێبێنێ بۆ ئەوەی کە لێکدان نە هەتا تەبلیغاتی زۆر خراپیان لەسەر ئێمە دەکرد کە حیزبی دیموکرات بەرزی وتوێش دەکا نازانم چ دەکا ئەمە هەمیشە ممکنە نەفەرماندەڕێدا بێ بۆ ئەوەی ئەو حکومەتە وادار بکەین قەناعەتی پێبێنین کە بابە کورد شەڕخواز نییە ئێمە کول مختاریەکمان لە چوار پێنج شتدا هەتا دکتۆر قاسملو بۆ تەواوی منتەقەی مەنگوڕان و دەوروبەری مەهاباد کەمە کێشەمان دەنێو خۆماندا هەبوو لەسەر مەسەلەی خود مختاری یا حەقی تاینی سەرنوشت کە ئێمە زۆر بووین لە یانگەری حەقی تاینی سەرنوشت بووین ئەمنی کردبوو بە مەئمور بۆەوە بچم دیفاع لە خود مختاری بکەم ڕۆژێک چم دکتۆر بۆ هەموو شتێکەوە بۆم دیارێکە کوتی کاکە تو چونکە دژی خود مختاری و خەڵکە چەمو ئەتۆ باشتر دەناسە لەبێ هەر تۆکی ئەمیش دەچوم پڕ بە پێنج خۆی ئەمن خولاسەم کردبەوە لە پێنج شتدا لەم کوت کاکە خود مختاری کە ئێمە داوای دەکەین چوار پێنج شتە ئێوە کە دەچنە مەهاباد تورکی نازانن ژاندارمە یا مەموری دەوڵەتە بانکتیان دەکاوانە سپێنێ لە جێگای ئەو ژاندارمەی ئەو پێشمەرگەی کە ئێستا پێشمەرگەی توێ و کوڕی توێ ئەوە دادێنیشە ببیت ئەوە دێ احترامی دەگرێ وا دەکاوە ئینتزاماتیکەیە مەدرەسەکان کە تا ئێستاشی لەگەڵ بێ ئێمە چاومان لە زاری تورک و فارس بووە کە قسەمان بۆ بکەن و ئەوانە منداڵی دێهاتیم بۆ خۆ منداڵە دێهاتی بووم پێش قازی محەممەدی کە هاتوومە مەدرەسەی بەخۆشیەوە چەند مانگی تێپەڕی یا ساڵێکی تێپەڕی کێمە مەدرەسەکەمان بوون بە کوردی بۆ من بوو ئەو کاک حسەن ڕاستگار کلمه کنی فارسی کمال دی هات راحت بود نه همش یک ناخوش بود من دالی چکوله ساب لاغی وگی و فتح کاویانی رفت کنن و نزول انجام بیله کردی آوانه او اتو سفینه اخو نکته دا هات هرچی هیا حکومت دی بابا شیده کرده حزب کمان آزاد دبه یعنی دی چوار پیل سیوا دا اما خلاصه ما انکر بود بلام اگر تو بلی حزب دموکرات حالای نبو بلا حالای زوری هبو اردنه خوی دا اگر حزب دموکرات حکیمانه برانبر با مامە غەنی و ئەو گرووهەی کە علی گەلاوێشات بە نوێنەری حیزبی توێژەر ساڵواغەدایکرا تاوان لێمە جیاکردەوە و مامە غەنیش بەڕاستی پەلەپەلی نەکردبایە و بێوەعدەی دەگەم من و کاک حسەن ڕاستگار نەکردبایە ئێمە کەوتینە بەنیان هەردووچان وعدیان بە ئێمەدا کە ئەوان یالانی خۆیان راگرن لە مەهاباد دکتۆر قاسملوانش قەولیان پێداین کە جارێ هەتا یەک دوو ڕۆژی دیکانە داوای کۆنفرانسی فۆق العادە بکەین هیچ ئەلامەیەک نەنووسین دوو سەعات لە دوو قسەکانی مە تێنەپەڕی ئەوان مامە غەنی و مامۆستا هەمونیان ئەوانیان بەجاش لە قەڵەمدا مامە غەنی ئەوەی خۆی بڵاوکردەوە ئەوانی ئەو کەموکوڕیانان هەبووە دەناو خۆی حیزبیدا بوویانە ممکینە هێندێک نێوی قازی محەممەد و جەمهوری کوردستان و پێشوازێکی کە خەڵکێکی زۆر لە حیزبی دیموکراتیەکرد حیزبی دیموکراتیش بڕێک لە کورە دەرچوو بێ بەڵام وەک واقعیەت بۆ ئەسلی مەوزوع بۆ ئەوەی کە ئێمە بە هەر شێوەیەکی بتوانین لەگەڵ ئەو ڕێژیما شتێک بە شتێ بکەین
بتوانین کارێک مان لەدەست بێت شەڕ بەسەر وڵاتەکەماندا نەسپێتەوە. ئەمە هەموو هەوڵەکماندا، بەڵام ئەوەندەی ئەمە هەوڵماندا لە مامۆستا شێعرەزدینەوە بگرەکە زۆریشم خۆش بویستەوە، هەتا کۆمەڵا هەتا چریک لەودا حزبی تودا ئاواتی ئەوە بوو کە ئێمە هەمیشە و لایەن لەگەڵ کۆمەڵا لەگەڵ هەموو هیزەکان کێشەمان هەبێت دووبەرەکیمان هەبێت. نمونەیەکت بۆ دێن مەوە کە ڕەتیجان حزبی تودا هەن لەو سەروبەندیدا لە ماڵی شێخ لە شێخ ئاغایەکان کە ئەمە وەک کمیتەی مەرکەزی داوەت کرا بووین، حزبی تودا کاغەزێکان بۆ ئێمە نووسی بوو وەک هاوکاریەک شتێک و یا وەک ڕابردوو کە هاوکاریمان نەبووانە. کە عەلی گەلاوێش تەقیبی ئێمەی کرد بوو، ئێمە پێنج شەش نەفەرمان لە ماڵی شێخ لەو شێخ ئاغایە نەبوون، کە وەک عەلی گەلاوێش کە کوتمان بێت ئێرە هاتەکنمان کاغەزێکی باڵا بڵیندیان بۆ کمیتەی مەرکەزی حزبی دێموکرات نووسی بوو وەک کە پێشکەوتووە و حزبێکی خاوەن جەمهوری کوردستان و چێوکەوانە بووە. نمونەی هەرە بەرچاوی پێشکەوتوونی توی حزبی دیموکراتیان بەوەی سپاند بوو کە دژایەتی تەواو دەگە کۆمەڵی دەکا هەر گەیشتەوێ ئەمن و مەلا اسماعیل حاجی کە برادەرێک بەندامی کمیتەی مەرکەزی بوو هەردووکمان یەکجەم لێی وج بەخواتی دکتۆر قاسم لودانی بوو، مەلا عەبدوڵڵا دانی بوو، کەریم ئیسلامی دانیش بۆ شانە کمانیانی کاگەری گەلاوێش ئەتۆ هاتووی کاغەزی حزبی تودا تێناوە، ئەمە حزبی تودا حزبی دیموکرات بەخۆی بەو هەموو سابقەی بارەدەرتەوە هیچ کارێکی بەرچاوی نەکرد بە غەیری ئەوەی دژات دەگە کۆمەڵی بکا کە ناشیکەین ئەوانن دژات دەگەڵ ئەمە دەکەین ئەمە نایکەین دا مەقسەدم ئەوە ئەوە ئەو بتونی وام. زۆر باشە مامۆستا، بەڵام بابینە سەر بابەتێکی زۆر گرنگ. بۆچی پرسی دیاریکردنی چارەنووس لەو سەردەمەدا نەخرایە بەر نوێنەرانی کۆماری ئیسلامی ئەو هەیئەتی نوێنەرانی کورد تەنیا پێداگر بوون لەوە سەر مەسەلەی خود مختاری بۆ کوردستان. لە کاتێکدا دەبینین کە شۆڕش کرابوو و زەمینەیەکی وا ڕەخسابوو بۆ گەلی کورد بەوەی لانی کەم هەرگیز نەبێت لە ڕیفراندۆمێکدا لە ڕاپرسیەکی سەراسەریدا بڕیار لەسەر چارەنووسی خۆی بدا. بۆچی بابەتی دیاریکردنی چارەنووس نەخرایە بەرباس؟ ئەتۆ بۆ خۆت ئینسانێکی بڵێن ئاهلی لە کۆڵێنەوە سیاسەت، ئەوە زیاتر لە سێ ساڵ بەسەر ئەو قسەی کە دەنا بەدەیکەی بۆ وەختی ئێمە تێپەڕیوە. ئێستاش لێرە لەو کوردستانە ئازادەیدا لەو نەمانی سەدام حوسێن و ئەوانەدا لەوەیدا کە ئەمریکا و هاوپەیمان هاتن دەستیان بەسەر وڵاتەکەیدا گرتو گویا پشیوانی لە ئێمە دەکەن، ئێستاش ئەو مەسەلە و ئەو پرسە لە گۆرەدایە. ئەلعانیش دەنێو ئەو باشووری کوردستانەیدا مشتومڕی هەرە گەورە لەسەر ئەو مەسەلەیەکە ریفراندۆم هاتە گۆڕێ کە ریفراندۆم زەربەی لێداین بەشێک دەم بەخۆشم پێم وایە بەشێک پێیان وایە ئێمە ئاڵای کوردستانمان لە جەبەل حەمرین هەبوو، لە هەموو کەرکووک هەبوو، لە کوێ هەبوو، لە کوێ هەبوو. ئەو ریفراندۆمە بەهانەیەک بوو بۆ ئەوەی بەشێک ئەوەی کە پێکانێناوە ڕای کۆمەڵانی خەڵک و ئیحساسی کۆمەڵانی خەڵک بەلایەن خۆیانداڕاکرد. بەڵام ئەتۆ بێنە قازانج و بەرژەوەندی ریفراندۆم لێکدەوە دەگەڵ واقعیە. ئەمن بۆ خۆم بە بۆچوونی خۆم ڕۆژی ئەوەڵ کە جوانێک بووم گەنجێک بووم بوومە حیزبی قسەم ئەوە بۆ کچوومە ئەمە دەتوانین وەک زەمانی خازی محەممەدی کۆمارمان هەبێ ئاڵامان هەبێ فلانان هەبێ و هەم سەد تا سەریشی کە هەوڵم داوە حیزبایەتیم کردووە بۆچوونی چەپم بڕێک بووە، بەڵام نەک ئەوانە هەمیشە هەمیشە پێم وا بۆ حیزبی دیموکرات دەبێ مستەقیل بێ دەبێ مە بۆ خۆمان مستەقیل کرد. بەڵام هەمیشە ئەوم لە دڵدا بۆ کە ئێمە کۆمارێکمان بۆ دیلی بێتەوە. بۆ خۆشم پێم وایە هەر شوانێک کە لەو کوردستانەیدا یەک کەلیمە سەوادیشی نیە نازانێت نێویش خۆشی بنووسێ، بەڵام ئەگە باسی حیزبایەتی و شۆڕش کە بکەن یەکسەر حکوومەتی کشوەڵە دێنێتە بەرچاوی خۆی هەموو کوردێک ئەوە بۆ چوونێتی پێویست ناکە ئەتۆ بێنیتەوە وەختێدا ئەوەی بکەیت. جا بۆ ئەو وەختی ئەو برادەرانی کە زۆر ئەو زەدوبەندانەیان دەزانی بەتایبەتی دکتۆر قاسم لوو دیکو کاکە ئێمە ئەگە بێت و لە خود مختاری لا بدەین ئەوانە فارسی ڕەگەز پەرست و چێ و چێ و فلانەوە هەزار و یەک تۆهمەتمان بۆ هەڵدەبەسن بۆ تەزێرتەوەڵەبی جیابوونەوە ئەوانە کە واژ بوو واقعەتەوە بوو کردیان. زۆر کەسی لە نێو ئێمەدا ڕێیمان وا بوو کاکە ئەوانە هەر نایکەن هەر نایدەن داکە هەر نایدەن ئەتۆ بۆ داوایەکەت گەورەتر ناکەی. بەخەولی دکتۆر مەحموودی جارێکان لێرە یەسا شۆڕشەکان هەر مابوو ئەوانە جەماعاتێک بوو وارزان دکتۆر قاسم لوو ڕۆژێ لێگەڵ بووە وەختێ من مەسوولی پەیوەندی بینی بارگای بارزان حزب دیموکرات و ئەوانە بووم کوتیان برادەر کوتی دوو کەک دکتۆر ئێوە بۆ یانانی سەر بەخۆی ناکەن و ئەوانە
بەگاڵتەوە دوکتور مححمد شا جاڵێن چاکە وڵا پڕۆکەمان دەست ناکەوێ ئەوانە مەقصدم ئەوەیە ئەو بۆچوونانە دنێ ئێمەدا هەبووە ئەو دەمی بەتایبەتی لە حیزبی دێموکراتدا بە تەزەبەیەکی زۆرەوە ئەوە زۆر بەهێز بوو کە ئێمە بتوانین قەناعەت بەوانە بێنین کە ئەمە لە داخل و چوارچێوەی ئێرانێدا ئەو حقوقی وەک دەتەوەی کورد هەمانە ئەومان بۆ دیاری بکرین زۆر باشمە مستاجاندە ینەسەر ئێستا دوای چەل ساڵ داگیرکاری ئێستاەوە زیاتر لە چەل ساڵیشە ڕۆژهەڵاتی کوردستان لەلایەن کۆماری ئیسلامیەوە داگیرکراوە دۆخی ئەمڕۆی خەباتی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان چۆن دەبینی وەڵای بەداخەوە ئەمن هەمیشە لە ژیامدا کە خۆشبین بووم لەو ماوە دوور و درێژەیدا کە حیزبی دێموکرات بەتایبەتی لە قەندیل هاتە خوارێ و بەڕاستی ئەو پڕی فیداکاری کرد کۆمەڵەش کردیان کە لەو کاتیدا پارلەمانی کوردستان لە گۆڕەدا بوو و دەبوو پشتیوانی لێ بکرێ هەم کۆمەڵە هەم حیزبی دێموکرات زۆر بە هەست بە مەسئولیەتکردنەوە ئەوانە هەموو بۆچوون و سیاسەتی خۆیان ڕاگرت ئەکسی وی پێکاکا بوو کە نەگرایان نەگەر شەڕیشیان کرد کە نەتیجەکەی باش نەبوو لەگەڵ باشووری کوردستان لەو دەمیەوە ئەمن زۆر زۆر ینی ئەو خۆشبینیەم لەدەست داوە کە قەندیل چۆر کراوە هاتووە خوارێ دوو ساڵ سێ ساڵ چوار ساڵی ئەتۆ هەموو فعالیەتێکی خۆت وەستاندووە وەک حسی نەتەوایەتی وڵات پارێزی لە ئیختیاری وتناوە بەڵام وەختێک کە داعش هاتە مەیدان و ئیحساسی هەموو کوردێکی خاوەن ئیحساس بزوود لە دژی داعش لێرەش عینی شت بە کۆمەڵەوە بە هەموو لایەکانەوە بە حیزبی دێموکراتەوە بە خەباتەکانەوە چی لە توانایان دابوو ویستیان هەرچی پێشمەرگەی هەیانە لە ئیختیاری باشووری کوردستانی مێنووچڕ دەگەڕایش بکەن ئەوانە لێرە بەهۆی بەرژەوەندی خۆیان لەگەڵ ئێرانێ نەک ڕێگەیان نەدان پێشیان ناخۆی بوو هەر ڕێگەیان نەدان ئەمن بام لە زیاتی هەر هێزە سیاسەکانی خۆمان ئەمن لەو ڕۆژەوە ئیدی ئەو مەوزوع ئەم هەڵدەوەشاندەوە کە هەموو فعالیەتیش خۆی ڕاگرتووە بۆ پێکاکا قەندیلی چۆل نەکرد کە ئەمە بیست ساڵ پێش پێکاکای لە قەندیل بووی بۆ مەسەلەن مانەوە ئیسپاتی وجودی خۆشیان کردووە و هەر هەشن و بە هەموو لایەکیان خەریکن جوابیشان نادەنەوە بۆ حیزبی دێموکراتەتەوە بەخۆی بۆ هەموو سابقەی مبارزاتیتەوە ئەتۆ ئاوە بە ئاسانی هاتی خوارێ ئەمن وەک کرد دەڵم لە پێشەوە کە کردیان کارێکی زۆر زۆر باش بۆ مەسئولیەتکردن بوو بەڵام ئەوان نەک جوابی بەباشیان نەدانەوە زۆر بەناخایلیش بووە ئەسەن ڕێگەیان نەدان بچنە ئەو شەڕێ جا ئەوەیە ئەمن ئێستا بەتایبەتی زۆر جاریش کیومە ئەوە باڵی یەک دەگرێتەوە یەک ناگرێتەوە ئەو ڕۆژانەم شتێکم بڵاو کردەوە زۆریش تەرەفداری هەبوو زۆریان دەستخۆشی لێکردم کە تێدام ئاگام لێیە دەڵێم حیزبی دێموکرات ئەوە چەند ساڵە کە چەند ئینشعابی لەپێیدا بووە بەڵام برادەرێ ناوی نایانم تازە دەڵێ ئەمە لەسەر فەرمایشتی پێشەوە خازی محەممەد کە هەوڵی یەک بوون و وەحدەتی و برابن و وابن و فلانوانە بنمە یەک دەبینەوە جا من نووسیم کاکە جان قازی محەممەد 75 ساڵ لەو پێشەوە قسەی کردووە ئەتوو ئەلعاوە خبەر هاتووی ئەو جارەکانە ئەوان بێت گەلەوەی کە زۆر خۆشە هەموو کەس پێخۆشە ئەندامەکانیان خەڵکەکە ئەمن ترسی وەم هەیە ئەگەر هەرێک بێتە پێشێ و وەک جاری کە پێش و شاڕوخا حزبی دموکرات یا کۆمەڵە بەو ناکۆکی ئێستایانەوە ڕوودەوە ڕاتکەنەوە ئێستا ئێرەیە و باشووری کوردستانە و پێشمەرگە وتەیە وەلعانیش ئێستایە حزبی دموکرات مقەڕی یەکێتی نیشتیمانی دەنێودایە بۆ شەڕ لەگەڵ یەکینەکەن بەداخەوە ئەو تەقینەوەی کە بوو دوو پێشمەرگە یەکێتی نیشتیمانی شەهید بوون پێرار و ئەوانە ئەوشانە ئەوە کارێکی باشە جا ئەوەیە ئەوان تا ئێستا نانتوانیوە بەرەیەکی گرتوو پێک بێنن سەدان نانتوانیوە یەک بگرنەوە پێش ئەوەی کە بیانەوێ ئێستا یەک بگرنەوە ئەمن چاک ئاگام لە دەگمەندەکانیان هەیە جیات هەیە دەنێو هەردوو بەشەکەیدا لە ئەلعارا خەریکە بەشێکی دیکەرەوانی دیکە کەم ڕەنگە یعنی لە ئەلعارا پێشەوە یەک بگرنەوە دەفکر جابوونەوەی دیکە مامۆستایەوە خۆتان ئەندامی ڕێبەری حیزبی دیموکرات بوون لە سەردەمێکیشدا لە کەسایەتی دکتۆر قاسم لو زۆر نزیک بوون کە جیابوونەوەی حەوت کەسی ڕوویدا هۆکاری ئەم جیابوونەوانانە بەو جیابوونەوەی ئاخریش کۆنگریس سێزدە حیزبی دموکراتی کوردستانی ئێران هۆکارەکان چین بەڕاستی بۆچی ئەم دووبارەکی و ململانەیە هەیە لە نێوان حیزبەکاندا وناجا خۆت لەودوانادانیە لە دەورانی دکتۆر قاسمیوش دوسێ جیابوونەوە بووە بەداخەوە ئەویش لەوبارەیەوە کەم و کوڕی خۆی هەیە
اویش لو باره او کله گره براتی حزب دموکرات زیابونه و لزیاتی وی تحمل وی هبه بلا حزب یکو همو رفیقینو بیکو بونی ایوان چه دابو زولا دوست قاسم لو رابر دوی لحزب دموکرات دا زور کرد بود اما وقتی که منو کاک حسین رستگار و کاک زلیلی گادانی و مل عبدالله حسن دادوانا پیشمرگایتی من کردوا تنظیمات من داناوا تشکیلات من داناوا شری ملا مصفای بازانی و احمد توفیق من کردوا لسر احمد توفیق و لسر کریم حسامی که وقت خوی لبغدا با دستی وزیری ناو خود دریان کردون اما با دیموکرات نی با اتو دیموکراتی اویش شری پیفروشن شری او کاری که باز نبو اویش او حلانه هبو اوی که براستی دوای وی بلام اوان هر چی کی به هم دکتر قاسملو هم دکتر سعید شخصیتی که نو نتوایتیان پیدا کرد بو نوبانج چی دیپلماتی و دانشگاهی و اوشتانه هن هبو ولو ما ویش دا که بیا که وکاری هن که بو دکتر قاسملو زور زیادتر دا دکتر سعیدی اوان کساعتی که تایبتیان هبو یعنی دانتوانی بریاغذر بل بلام با دوای وان دا دنیو حزب دموکرات داو کساعتی نما او کساتیش کنما امن اگم له همو شش کانیان هيا اگم له همو جابونه کانیان هيا لغیر وی که یکتر قبول ناکن لغیر وی که به یکتر او ماندون لغیر وی که من چه متوچه یا اسا که یک ناگرنوا ام زور دا دی کفتو ما ده پیش دابلین که پیش او جاب نوا اندامی سرکرداتی حزب دموکرات 21 نفر بوا یا بلین 25 نفر بوا انعان لهر دوک برد بوا تا 6 نفر 7 نفر باشه او تازه بونه که مسئولیتی با هاتو و خوی با اندامی سرکداتی لزانه و فلانوانه چی لکن یا او بو خوی تحملی وینا که دزانه اگس بینه یک بگرنوا ممکنه بشه گلوانه لکه و یامدن لبیجین یامدن بشه که اندر نسن ای تازه نفستر ای خوندوارتر ای و کسابقی زیادتری هبه اوانه هر جلنه اوانش بشه که هم کس بین جا اوه که همه او علتانه بوته وی اوی که اوانه او دورانه دنا بخوشن باش دزانن هیچ کشه که ایدولوژی و فکریان نیا بلا امن سم دیو تنیا یک شد دو دوائی دا پیدا بو اویش لو زیابو نوی دوائی دا کمال عبدالله و ملا حسن و جماعت لکاد مصطفى وانا زیابو نوا او زیابو که اوان نیوکان والی کرد حزب دموکرات کردستان یران حزب دموکرات کردستان اوان اینی که جرانه که هر بیوگو امن کرد که لسه دعوی خویان کوت منیوان یعنی و لسه دعوی خودی کرد مصطفی پین شش سال پیش است کرد مصطفی هر باسی نیوی دکت امن کتم کرد مصطفی جان اولا اید سیدی که باسی با او نیوی نکین بو باسی بکی مثلا اتو یا اوی که لگلتون چند سابقه یک سالی حزبیاتی هیا ل دورانی شایده بلام اوان امن خو اندامیان نیم امن رفیقی همو لایکانم فرقی شم پی ناکم بلام اوان من دن فرد سرکدیاتی ها لدور بری سرکدیاتی بو حال ده بجرم که هموی سابقی ده پاز سال زندان و حزبیاتی و آواربون وانه هیا جا اویا او جار کتم که که گتو دلیو نیو فرقی هیا اتو نال حزبی دموکراتی کردستان ایران کتم با کتم یعنی اتو دلی امن لداخلی ایران دا لچار چوی ایران دا او چطور او چن مادیم دیوی او دلی حزبی دموکراتی کردستان معناها كي اوي لقين يعني كردستان بيك شاو جبين فرقي لقالي تو زورا ذا مقصد مو هيا اوان لسر اوشتانا كا او ناكو كان اللي في دابو تاي استاد كزور كفشاري عندها مكاني خواني عندها سرا لدر وراف شاري عندها سرا حتى هيسا همو رجانا دابا خلق ددن او رجانا او جلسنا او جلس سيدي كو دادن يشن برك كنينو دزا سشان يكتدانان دوالي بلاو دبن خاشما مصايصي دولاني كوملو سلاني دولایانی حزب دموکرات و سلانی کومالا لناوانده اکی سیاسی دا کوبونو تاو بناوی ناوانده هاوکار حزبکانی کردستان ایران پشتش سازمانی خباتی جندامی او ناوانده بوا رول یو ناوانده برای او باشا پوزتیو و لامدری خواستی خلکا ولا اگه بتوانن او ناوانده بکن برای بتوان تاثیر دوانه بکن کنه هاتونه لگل یعن نکوتونه هاوکارن نکن شکی دور باشا بلام هر لناو دو حزب یا سه حزب در خلاصه بیتا و شوه چه هاوکاری بی بوی اوان او بشا هزی خویان و کاربردی خویان بسر اوان دیگه در فرض کن باقی دی منو هر چی که بی هر باشه بلام با امن خوش بینیم امن تنیا ل 30 سال لوی پی ولا 50 سال ل 50 سال لوی پی شوه که ایما
یەکمان گرتووەەوە یەکەم جار کنگرە و کنفرانسمان پێکەنەوە یەکەم جار ڕسمی کمیتێ مرکزیمان هەبوو ویسکرتێرمان هەبووانە لەو وەختیەوە کە لە دیلی قاسم بوو برادرانی کازمونیان لە مەزگاتر بوو لە موضوعی بەرا لەگەڵ حیزبی تودە و هەر سازمانێکی دیکە دیجی ڕەژیمکەیە لەو وەختیەوە ئەمن باوەڕێکی دوور و درێژم بە بەرەی بووە هەوڵم بۆ داوە بەڵام بەڕاستی ئەوەی کە کۆسپی سەر ڕێگای پێکهێنان پێکنهێنانی بەرە بووە لە داخلی ئێران لە زمانی شایەوە هەتا ی لە داخلەکە حیزبی کردە بووە پاشا و سەردەم با بڵێن ئەو سەردەم خەتای حیزبی تودە بووە لە ئێستادا کە بەرە پێکنایە خەتای چییە لە ئێستادا ئەو جیابوونەوەی هەردوو لایەن مەسەلەن جەماعەتی شاک مستەفای دەچن لەگەڵ بڵێن جەماعەتی شاک عەبدوڵڵا دەنیشن کاکەلۆ برالەی خۆیان دەکەن جەماعەتی شاک عومەری دەچن لەگەڵ مەلا عەبدوڵڵا و کاک خالید عەزیزی و جەماعەتی دانی کاکەلۆ برالەی خۆیان دەکەن ئەوانە نایەن هەموویان بە یەک دەنگ بە یەک قسە گیرۆگرافیەکانمان چیە مشکلەکەمان کاکە خۆ بەرە ئەوە نییە ئەتۆ بچی لەگەڵ حیزبەکەی وی هەموو شتێکی وی قبوڵ کەی ئەتۆ چەند حیزبێکی لەسەر چەند شتێکی مشەخەس دایدەنەی ئەوە دوژمنی مشترەکمان هەیە و ئێمە ئەو چەند خاڵی مشترەکمان هەیە بە ئەمە دیفاعی لێ بکەین هەموو کەسیش و بۆ خۆشیان دەزانن باشترین سوودی دەبێ هەر بە تایبەتی لەو ماوە دوور و درێژەیدا کە سەددامیان ڕووخان کە بوشەکان بە باب و کوڕەوە دوایە ئەو کابرا کە لە خیرەسەرا هات ترامپ ئەویش ئاواتی ئەوە بوو کە بەرەیەکی یەکگرتوو ببێنێ کورد یا هەر هێزەکانی چەپ و ڕاست بێن بۆ دژی ئێران بڵە ئەمە ئەوە هەمومان یەکدەنگین و مەسەلەن ئێوە چه یارمەتێکمان دەکەن بیکەین داخۆستنەوە بەڵام نیان کرد ناتوانێ و ئیستفادەی بکەن ئەوە کارێکی زۆر هەڵەیە و هەتا ئاواژمێننەوە هەر ئاوا خەتیز دەمێننەوە مامۆسا گەر ئاڵوگۆڕەیەکی سیاسی لە ئێران ڕوو بداوە ناڕەزایی گەورەی لێ بکەوێتەوە لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان و دەرفەتێک بڕاستە حیزبەکان بگەڕێنەوە ڕۆژهەڵاتی کوردستان بەو دۆخەی کە ئێستا حیزبەکان تێیدان بەو ئینشعاب و جیابوونەوە و چەند باڵی ئەگەر حیزبەکان بگەڕێنەوە ڕۆژهەڵات چە ڕوودەدا بەڵام من ئەگەر پێشەوەی بگەڕێنەوە زەمینەیەک نەڕەخسێنن وەحدێتێک و یەکێتێک کە زۆرمان باسی بەرەکرد پێک نەهێنن ئەمن بەداخەوە دیسان بەدبینم و پێم وایە لە داخلی وڵاتەوانە هەمووی هێز و چەکداری خۆیان دەبێ و هیچ دوور نیە وەکو ئێرە کە ئێستا ئەوە ئەلعانیش خەڵکەر ئەو هەموو شەڕی براکوژێ لەو باشووری کوردستانی بۆ ئەلعانیش خەڵک دڵی دەڕڵراوکەدایە بۆی کە نێوانی بەتایبەتی پارتی وێکێتی کە گرژ دەبێ خەڵک زۆر مەترسی وان هەیە کە شەڕ زۆر ئاسانە شەڕ هەموو کەس دەتوانێت هەڵیگیرسێنێ بە خەولی مام جەلال لە برادەرێکی تووڕە بوو ئێمە لەگەڵ کاک حەسەنی ڕاستیگار چوین پێمان کوکرانە و برادەرە سابقەی وایە و حاڵی وایە فانوانە کوتی کاکە من هیچ کێشەم دەگەڵی نییە بەڵام ئەو برادەرە مسەبیبی ئەو شەڕی بوو کە ئیدامەی ئاوە زۆری هەبووی براکوژی ئەمن هەر خۆشم دەوێ هەر لە مەیدانیشە بەڵام ئەگە دەیبینم ئەو شەڕەمەوە بیدێتەوە تا مەقسەدم ئەوەیە هەڵگیرسانی شەڕ لە داخلی وڵاتی خۆتدا هەر کەسێک تەرەفداری خۆت هەیە زۆر ئاسانە ئەمن ئەگەر ئاوە بەو شێوەی ئێستا کە هەن بڕۆنەوە وەڵا هیچ پێخۆشبین نیم ئێوە کەتان وایە بەر لە هەر گۆڕانکاریەک پێویستە حیزبەکان دیموکراتەکان یەک بگنەوە کۆمەڵەکان یەک بگرنەوە بەرەیەکی کوردستانی پێک بێ بەڵە بەڵە ئەوە منەوە پێم وایە زۆریش ئاسانە تەنیا ئەوەندەیە هندێک فیلسواری هندێک من چێم و تۆچەی یارە ئەو هەیئەتی نمایەندەگی کە پێکات لە مەهاباد ئەمن بۆ خۆت دەزانی ڕەخنەشم لە دکتۆر قاسم بێ هەیە بەڕاستی حەکیمایەتی و لێزانی دکتۆر قاسم بێ ئەوەی پێکهێنا هێنای مامۆسا شەعزدینی کرد بە سەرۆکی هەیئەت و فلانوانە و بۆ خۆی بوو بە قسەکەری سەرۆک و ئەو شتانە وای دیکانە هەر دەبوو واش بێ ئەسەن دەبوو ئەگەر وە گواخەبینی و دکتۆر قاسملوو بڵێن ڕوحی ئەو وەحدەت و یەکگرتنێنێ بایە دەبوو دکتۆر قاسملوو بڵام سەرۆک دەبوو چونکە حیزبەکەی وی لە هەمووان گەورەتر بوو حیزبەکەی وی لە هەمووان سابی خەدارتر بوو پێش مەرگەی لە هەمویان زۆرتر بووانە بەڵام ئەلعان ئەم کەسی وان تێدا نابینم کە بتوانێ ئەو ڕۆڵی ببینێ بەداخێکی زۆر گرانەوە پێشنیاری ئێوە چیە وەکو کەسایەتێکی سیاسی کە هەم لە ناو شۆڕشی گەلی کووردا هەبوون هەم کەسایەتی نزیکی هەردوو لایەنی حیزبی دیموکراتن و لەناو کۆمەڵەش پەیوەندیتان ڕەنگە دەگەڵ ڕێبەرانیانەوە هەبێت پێشنیاری ئێوە چیە بۆیان وەڵای من لەوەتی کە هاتوومەوە کوردستان باوەت پێ بڵێم ئەمن کە هاتوومەوە لە پێلەوەڵەوە میوانی دیموکرات بووم کە هەموویان بەیەکەوە بوون
يسع او جاري جواي لذن بون وبيش يان خوش بومان جيك يمن هلا قروان وانو ما كمن لو يلي نيوان بوم يكتين اجتماعي امام جلال كاك ملازم عمرو كاك مستاذ شاورش كدور رفيقي زور خوشويستي خومن اواني بو بخيراتي من نار بو ودعوتي يعني انكردن بو نيو يكتي امن دوائد سن روجه كي هاتم ميواني يكتي بوم دفاظه روجان لغو تل دايا نامو هر او برادرانا شو زو برادر اللي شج مستمر شوانا بو هم قران دقالن بون فرانوانا او ماوي كمن هاتمو هولان دا كمن لي من موكتم كاكا امن اقهر من موا ليرا و بوخوتان سربارن امن بو سرباري يوضم امن و يكتيني شماني برادراني يكتيني شماني حمو لاكن حتى فارسي و جوان هلان هوم امن دا و ابو من السقسي كاكن وشوان مام جلالي هاتو مو ليرا زيجيريان كردوم كزيجيريان كردوم بحمو شوية براسي ماليان هوا دان بي احترام زور لقرنو او شانو خانو مانو درام كرشم بينا دادرا اوانا او يكا امن بوم دركوت كا او كاتي كاوان اساسي جرجان كلي بيدابو دا كريبلين دستي بارتي زياتر دستي يكتي كمتر دستي هر دوغلاني كدابو او جارش كبون باس كردي كاكاك مصطفى حاد متوسل بو بمن كامن كومن يوانيان ودوران دوراني كخالي عزيزي بو قصي زور باشي كرد يعني قصكاني او بو كتي فلانكز اما بو يمان اتو دياري كردو كاك حمان ازيفي دا قلبو دو بدو لمالي خومن لكو لدوكاني كتبوه تو من دياري كدولان سابقا لهم من زورت دا وق انساني كي بلاياني شير الدكين اگر دقل اواني ديكا تارا ديك تي كلايو هاموش شود زورت دا بهوي خزمكان تو ملا عبدالله و كاك حسين رسيقاري ويدنا دزانم ببلاياني هم من وق ديمقراط شاولي لكي و جار ايوان لو كردستاني باشور دي محاولة دكا جا حزب شخص هر كسي كي هيا كأيما يك بگرينوا اولا دزاين رازنیا تیان ده های انسانی راستیان تیده بلام رازنیا پاش هایی اگر بیت حسابی حساب بو کردین اما هیچ حسابی که بو ناکین اتو لخو من باشتر من دناسی او جورشتانه اوان دستیان هبو بحقت پارتی بطایبتی دست سیا چان هبو بوی که لیش چان زیا کنو او جابو نو اخی ما مستاول لمش سال لباشوری کردستان جگیرنو سی سالی شا حکمرانی چی کردی لباشوری کردستان هیا که پارتی و یکیتی برای ویده بند رای ایو لسر او شیو حکمرانی باشوری کردستان چی؟ اونایی که که او با او با ایم با همو کرد لهمو دنیای لهمو شونه که راستی بو با دلخوش کریه که همو انسان یک شانازی پیوده که پیوده کرد بلان بداخی که گرانه و دقل او همو امكانياتي هر وقت باس كي خومانم لما الملانا كان داكد كا هلا اثر يويا كما اوالي دقاي خومان ما يوينوا ايواني دقل او همو امكانياتي كردستان دبر دزابونو سابق الشرين او خويو او كبويان تنيا او مقطعي كبحش ما يتمام زلالي لزلياني حكم مجلس فلان او انا لبغداد كما دي صديو تلو تيو تيو عنان دازن شان كدوانا ورقوتن دقل خلي بارتي اوانا حموي اساسكي براسي مامزلال بو مامزلال شونا من دلان دوك خاصم لو بحيك ما يتسيش مامزلال صد برابر زياتر او دس كوتيكي همان بوا حتى استاشي كلا قلبي او حكماتي كمامزلال دقل بارتي يعني دقل مسعود بارزاني بيكينا و هر او ضربه جابونه وی گرانش علاوه راست ساوی گل کمن دگل کاغنی شوان دگل مامزلای و دگل بشه هر زوری برادرانی یک چیز دو ساعتی ما یا و کاغنی شوان قصه دلی خوی بو من کردوا اساس کهی لسر اوی دلی لمامزلالی بشار رنزاوا لآخر کبونه وی دا که مامزلال پیوتی او جاری پیشونیا کامن بالی مکتبی سیاسی لا ملامس فاید زیابو و امن کم اندام ترین اندامی مکتبی سیاسی بوم بلام امن مخالب بوم کتم ملامس فاید چی که ایما لسردمی کمار و لپرینوی لعاوی آرازو لمانوی دوازده سالی لیتحاد زمایری شوروی و هر پی من حلاکتو و هر بسر چکو مازانی و هر وابسوک و آسانی بو من چوگنا کرده و بلام اکثریت بر یاری انده که او چشه احساس کن امیشوت ما خلیته و بلام ده دو ایده چون که هر امن لهمویان زیادتر خوم را گرد
بنێوی من شکایەوە، بەڵام ئێستا زروف و زمانەکە دنیایەکی لەگەڵ ئەو کاتی فەرقە. ئەمن لێتان قبول ناکەم ئێمە دەبێ ئەو پارتی عادەتی دەبێ بۆی داشکێنی نەو ئەک داشکانت بۆی هەبێ دەنا ئەوان کاری خوان دەکە. ئەمە بە قسەیوان ناکەین دەبێ ڕێککەوین. ئەمن ئەگەرم بۆ خایە بن ئەمن دەسم بەسەر ڕەش و چم پێدەستێن ئەوەی دەکەم. و ئەلەوێ ڕابوو جەماعەتی دیکە هەموو چوونەوە لە سلێمانی ئەو لە دەباشان بوون لە سلێمانی کۆبوونەوەی خۆیان کرد، کوتیان دەستین کۆبوونەوەی دەکەین و نەزە زۆریان مخالی بوون، بەڵام بەشێکیان بۆ زیندبوونی مام جەلالی و بۆ پشتچۆلکردنی مام جەلالی بڕیاریاندا کە قسەی مام جەلالی قبول کردن. کاکە نامەفتی تەلەفۆنی بۆ دەکات دەڵێ مامە گەنەوە دێنەوە کن تۆ و نان لە کن تۆ دەخۆین و چیە تۆ بڵێ وا دەکەین. ئەلەوەی ڕابوو دەستکەوتەکانی باشووری کوردستان کە بۆ نەک بۆ ما بۆ عەرەب تەأسیری زۆرتر بوو، بۆ سنی تەأسیری زۆرتر بوو، بۆ شیعە تەأسیری زۆرتر بوو. و ئەو ڕۆژەی کە مام جەلال من زۆر برادەرم لێرە شاهیدن، کوتم ئێستا کە مام جەلال ئەو وەزعی بە سرات و میدانەکەی چۆل کرد لە پێش هەموو کەسدا مەسول بەرزانی دەرەنەکە. ئەمن قسەیەکی کا قسەی ڕستگار ئەو ڕۆژان لەگە برادەرانی یەکێتی باسم کرد لەسەر شەخسێتی مام جەلالی. ئەو دەمی کە ڕێبەرایەتی بوون شەڕ بوو لە بینی پارتی و یەکێتیدا. برادرانی پارتی کە ویسپیان بیان بینن داوەتیان دەکردن بۆ سلێمانی، کاک حەسەن و کاک زەلیل و جەماعەت دەسن لەگەڵیان دادەنیشن، کاک مەسعود و کاک نەسیر و چەند کەسێک کە لەگەڵیان دانیشون لەوێ دوو سێ قسەی ناخۆش بەرامبەر بە مام جەلالی دەکەن. دەڵێن هەتا ئەو جەرا تاڵەبانی هەبێ کورد خۆشی لە خۆی نابینێ و هەر شەڕی ناخۆی شەر دەبێ. کاک حەسەن ڕوویان تێدەکات دەڵێ پێم خۆش نەبوو ئێوە نەزەرتان ئاوا بێ. کاک مەسعود دەڵێ بۆ دەڵێ ئێوە دەبێ هەمووتان دوعا بکەن بۆەوەی مام جەلال بمێنێ. ئەگە مام جەلال نەمێنێ خوا دەزانێ ئێوە دەکەونە بەردەستی کێ کە دەگەڵتان سوڵە بکا. ئەوانە ئەو قسە لەو دوای ڕێککەوتن و ئەو شتانە چەند جار بۆ خۆیان کاگیزوس و کاک مەسعود ئەو مۆزوعیان باس کردووە کە ئەو پیاوە ئەو دەمی چەند چاکی ئەو مەسەلە بۆ ئێمە باس کردووە. واخێ دەوەیە هەندێک لە شەخسیەتەکانە من شەخس فەرز نەبووم لە حەیاتیشم ئەوانە، بەڵام هێندێک دیسان هەیە هەڵ دەکەوێ بتەوێ نەتەوێ تەأسیر لەسەر هەموو مەسەلەکان دەکات. ئەوەیە کە ئێستا لە باشووری کاتمان زۆر بەردەست نماوە. پێت وایە لە داهاتوو لە ڕۆژهەڵاتی کوردستان حکوومەتێکی لە شێوەی حکومڕانی باشووری کوردستان دروست بێ و دوو پار دەسەڵات دار بن کۆمەڵ و دیموکرات؟ وەڵا سەد دەرسەد وارە بێت، چونکە کورد بە بەژنی براوە ئەگلێرەکە یەک ناگرن و بەرە پێکنایانن وە دەزانم لەوێشدا کۆمەڵەکە لە ئەوڵەوە کە دەستیان پێکرد بەڕاستی زۆر دەستیان پڕ نەبوو، بەڵام شەهیددان و لە مەیداندا بوون و خۆڕاگری و فلانوانە وای کرد کە کۆمەڵەش بوو بە هێزێکی سەرتاسەری و وەکو حزبی دەموکرات ئەویش میدانی هەیە و تەرەفداری هەیە و شەهیدی هەیە و ڕابردووی هەیە. لە ڕۆژهەڵاتی کوردستان تەنیا هەر حزبی دیموکرات و کۆمەڵی نین، کۆمەڵێک حزبی دیکەش بۆ ڕۆژهەڵاتی کوردستان هەیە، پارتی ئازادی هەیە، سازمانی خەبات هەیە، هەژاک هەیە لە قیپەکەکە. ئەدی ڕۆڵی ئەوان چ دەبێت لە داهاتوو؟ ئەوانە هەن وە واخێز هەن، بەڵام بتەوێت لێرە بۆ چەند حزبی ئیسلامی هەیە و چەند جیهاتی دیکە هەیە، بەڵام ئەوەی کە قودرەتی چەکی بەدەستە و دەسەڵاتی بەدەستە و شەهیدی زۆری هەیە و فلانی هەیە، ڕابردی زۆری هەیە، پارتی بۆ کەلەت بۆ بۆ تێکێتی و پارتی فلانوانە لەوێ حزبی دموکرات هەر وایە حزبی دموکرات و کۆمەڵە ئەوانە دوو هێزن، یعنی بڕیارزەر دەبن، دەتوانن ڕێک بکەون، دەتوانن شەڕ داخل بکەن فلان. ئەوانی دیکانە من بچینە، بەڵام پێم وانییە هیچ هێزێکی دیکە ئەوە پارتی ئازادی، پارتی ئازادی ئەمن احترامی زۆرم بۆ پێکاکە هەیە، چەند ساڵ لەگەڵیان لە کۆنگرەی نەتەوەییدا بووم، زۆرم خۆش ویستون لەگەڵەوەی زۆر مداخەلەش دەکەن لە هەموو کوردستانەکاندا، بەڵام هێزێکن لە باری تەشکیلاتیەوە کورد لە تاریخدا تەشکیلاتیەوە پێکاکەی نەبووە کە لە ئێستافاشمدا هەر لەسەر ئەو مەسلەی پێشرکاریانەی کە بوویان یا کردیان بۆ ئەندامگیری بۆ کۆنگرەی نەتەوەیی ئەمن ئێستافامدا وەک واقعیت دروستکراوە. ئەمن باوەڕم پێ نەبووە، ئەم دەتوانم بڵێم ئەوەڵین نەفەر داوایان لە من کردووە کە لە کۆنگرەی نەتەوەیی بووم کە ئەو پارتی ئازادی پژاک پێک بێ، بەڵام ئەمە قوتمان کاکە بۆ ئەوە مداخەلەیە، ئەمە مداخەلە ناکەین. دا ئەوانەی کە لەلاوە دروستکراون ئەمن زۆر باوەڕم بەوانە نیە. ئیسلامیەکان کە کورد ئەم بۆ خۆش بەو ڕۆژانە جهەتێکی ئیسلامی قسەی لەگەڵ کردم کوتی نەزەر لەسەر مە چۆنە، کوتی مەڵا هیچ حزبێکی ئیسلامی ئەمن
ممکنە نەفریان تدا بخۆشم بێ بەڵام ئەسان پێم وانە کوردستان پێویست بە حیزبی ئیسلامی هەبێ کورد بۆ خۆی ئیسلامە کاکە ئەمە هێند ئەمە مەلاکانمان لێ زیادە چ دەکا بۆ بە حیزبەکان ئەوانە بەڵام بەخۆشیەوە مەلای ئێمە کە من شتێکم نازانم دیتریانە شتێکم بە نێوی من دیل بەسەرەکانی دیموکرات نووسیوە کە لە قازی محەممەدەوە زیندوم کردوونەوە بەڕاستی مەلایمە شۆڕگەر و ئینقلابی بوون ئەوەندی ئەمن نێوم هێناون 200 کەسە چەندە هەمووی ئەو ئینسانانە لە نزیکەوە ڕەفیقم بوون هەمیشە و لایم مەسەلەی مبارزەی ملەتەکان و نەتەوایەتەکان بەسەر دینەکاندا فەرەت کردووە زۆر سپاس مامۆستا ژان سێ دەقەمان کردماوە لەو سێ دەقەیەدا ئەگەر کلبینێکت لەسەر کۆی گفتوگۆکە هەیە یان قسەیە کردماوە بۆ خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان کلبینێک بۆ حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بیفەرموو وڵایە من تێبینیم بۆ هەردوو لا هەیە بۆ ئێرم تێبینی هەیە کە هاتوومەوە پێم وایە بۆیە هاتوومەوە کوردستان ئەمن کە مبارزەم کردووە بە ناچاری ڕووم دەهەندەران کردووە زۆر زۆر بەو پەڕی ناچاریەوە ڕۆیشتم 24 ساتە دڵم لێداوە بێمە وڵاتەکەی خۆم ئەمن منداڵ و هەموو کەسکاری خۆم لەوێ بەجێشەوە بە خۆم بەخێزانم دوو نەفەری هاتووینەوە بۆهۆی دێرە لە نزیکەوە بتوانم تەئسیرێکم هەبێ تا ئەندازەیەکی خەڵک دەناسوانە تەسیر مەیە ئەوەڵین قسەم ڕوومدا باشووری کوردستانە بەتایبەتی یەکێتی نیشتیمانی بە دوای کۆنگەرەیاندا ئەمن هیوایەکی زۆرم بۆیان هەبوو هیوادارم ئەوان بتوانن ئەو جر و گرفتانەی کە لەگەڵ پارتی هەیانە لەگەڵ هەر هێزێکی دیکە هەیانە دەناو خۆیاندا هەیانە حەلی بکەن چونکە هەموو خەڵک هەموو کورد نەک باشووری کوردستان هەموو کورد چاوی لە باشووری کوردستانە هەلێکی زێڕینیکیان بۆ هەڵکەوتووە ئەو کارەی بکەن پاشان بۆ هێزەکانی ڕۆژهەڵات بە کۆمەڵە و دیموکرات و چەپ و ڕاستەوە ئەمن هیوام وایە کە بتوانن پێش ئەوەی کە زۆر زۆریشی نەماوە چونکە حکوومەتەکانی یەک لە دوایەکی تێرانێ لە سەفەوەکان ڕابگرە لە قادارەکان ڕابگرە لە شای ڕابگرە لە هەتا هاتوتە سەر جەمهوری ئیسلامی هەموویان کەمیان وایە لە 40 ساڵی زۆر تێپەڕی بن ئەوانەوە 40 ساڵەشیان زۆر تێپەڕان زۆر نزیک بۆتەوە بە هەموو حسابێکی بەتایبەتی کە وەزعی ئێران لە باری ئیقتصادیەوە ترامپ هیچ هەنگاوێکی باشی بۆ کوتڕ نەهێنا تەنیا ئەو کارەی باش بۆ هەردەم خەڵکی مەزەرەریشی تێدا کرد کە ئەو فشارەی بۆ جەمهوری ئیسلامی لە باری ئیقتصادیەوە هێناوە وەزعیان لەو پەڕی خراپیدایە هەموو ئینسانێکی زانا پێی وایە هەموو شتێکی هەموو زوڵمێک لە ئەوەیدا لە باریکیدا دەبسێ هەموو شتێک لە باریکیدا دەبسێ بەڵام زوڵم لەو پەڕی ئەستوریدا دەبسێ ئێستا زوڵمی جەمهوری ئیسلامی گەیشتووەتە ئەو پەڕی ئەستوری خۆی ئەمن داوایان لێ دەکەم هەرچی زووترە هەرچی لەتوانەیەندایە دانیشتن بکەن کۆڕ و کۆمەڵ پێک بێنن خەڵکی لاوەکی زۆرەها ئینسانی سیاسییان لە دەرەوە لە ناو وڵاتەیە ئەوانە بێنن دەگەڵ خۆیان دانیشتنەکانی وەردەن بۆی ڕێگا حەلێکی وەحدەتێک و بەرەیەک پێک بێنن بۆی ئەگە بچنەوە ئەو بێسەرەوبەرەی لێرە لە باشووری کوردستاندا دیتوانە لەوێ ئەوانە هەمووی ئەوانە هەلکەن و نێهێڵن مامۆستا ڕەسوول پێشنەما زۆر زۆر سپاس بۆ بەشداریتان لەو گفتوگۆیدا سپاس بۆ جنابیشت زۆر سپاس دەکەم هیوادارم قسەکانمان سوودی بۆ کۆمەڵانی خەڵک ببێ و توانی بێنسان بازەشتێکی بێنینە بەر نەزەری خەڵکی زۆر سپاس دەکەم